سەرەتا ڕێز و سڵاو بۆ هەموو ئەوانەی کە گوێ لەم پارچە ڤیدیۆیە ئەگرن. ئێمە وەکو ئەو پێنج هاوڵاتیە کوردەی کە خەڵکی هەرێمی کوردستانین، دوای لە بەرواری 25 ی پێنجی 2018 داخڵی خاکی تورکیا بووین بە شێوەیەکی ڕەسمی مەبەستی سەفەرکردن بۆ خاکی یۆنان، دواتر دەستگیر کراین لەلایەن جەندرمەی تورکیەوە ئەودیوی دیپۆرتی خاکی سووریا کراینەوە. دوای ئەوەی کە زانیان ئێمە عێراقین و هاوڵاتی کوردین، هەرچەندە ئەمەشمان پێ ڕاگەیاندن، بەڵام ئەوان بە زۆر ئێمەیان دیپۆرتی خاکی سووریا کردوێتەوە. دواتر لە بەرواری یەکی شەشی 2018 دەستگیرکراوین لەلایەن هەیئەی تەحریری شام هەتاوەکو 23 شەشی 2018، دواتر تەسلیمی هەیئەی جەیشی حوڕ کراوین. دواتر لەلایەن ئەم هێزانەوە کە زۆر سوپاسیان ئەکەین بە شێوەیەکی سەلامەت ڕزگاریان کردین کە هێزەکانی دژە تیرۆر بە تایبەتی کاک شێخ لاهور سوپاسیان ئەکەین و سەرۆکی فدراسیۆنی پەنابەران کاک ئاری دووبارە زۆر سوپاسی ئەویش ئەکەین و هەموو ئەو کەسانی کە بە هەر شێوەیەک بێ، بە هەواڵپرسینێک بێ، بە هەر پەیوەندێک بێ هاوکاریان کردین، ئێمە زۆر زۆر سوپاسیان ئەکەین. هیوادارین بە شێوەیەکی سەلامەتی بگەڕێینەوە ناو کەسوکارمان، ئێستا لە دەستێکی ئەمینای، زۆر سوپاسیان ئەکەین.